Thank you so much, Mr. President. Barzan Hassan, Kurdistan 24. بەڕێز سەرۆک بارزان حەسەنم لە کوردستان 24 دەکرێت پێمان بڵێ ژێرچاوت بۆ ئاسوور بووەتەوە؟ هیچ شتێکی پێکەنی ناوی نییە. ئەمڕۆ ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنانە. لە ئیتالیا دەستپێشخەریەک هەیە ملیۆنان کەس بەشداریان تێدا کردووە و یاریزانە پلاییکەکانی ئیتالیا ژێرچاوی خۆیان سوور کردووە. بۆ پیشاندانی ئەو توندوتیژیە بەرامبەر بە ژنان دەکرێت. پەرلەمانی ئەوروپاش ئەمڕۆ ڕەنگی پرتەقاڵی پۆشیوە بۆ پشتگیری لەو ژنانەی کە توندوتیژیە بەرامبەر کراوە. بەداخەوە توندوتیژی دژی ژنان یەکێکە لەو کارە ناشینانەی کە لەلایەن پیاوانەوە ئەنجام دەدرێت. لەوانەیە پیاو لە ڕووی جەستەوە لە ئافرەت بەهێزتر بێت. بەڵام نە لە ڕووی مۆراڵ، نە لە ڕووی مافەوە، نە لە ڕووی کولتورەوە وانییە. ئەوەی دایکم و باوکم فێریان کردم منیش فێری مناڵەکانمی دەکەم. ئەوەش ئەوەیە کە کەس لەوی دیکە نەزیاتر نەکەمتر نییە. داوای سزایەکی توندم بۆ پەرلەمانتار میک کرد لە بەرامبەر ئەو قسەی وتبووی ژنان لە پیاوان کەمتر و دەبێ موشەکەشیان لە پیاوان کەمتر بێت. نامەوێت لە هۆڵێکدا دابنیشم کە شتێک ببیستم دژی مافەکانی مرۆڤ و کەسایەتیمان بێت.